سلاو روش باش روشتان باش کردستان یعنی خوشویست لهر شوینکن روشتان باش کرد زبانکان لهر گوشه که ام دنیاین استاو بینه رو بیسری برنامه روش باش هیوادارم که لش ساقی کی باش تندرستی کی باش و دلی کی آرام و خوشتان بدید ام روش با القی کی دیکا لبرنامه روش باش لگلتانی بکومال برگو بابتی هنری بابتی ادبی و بابتی ورزشی و جگلوش بابتی سیاسیش من دارد وگ همیشه بابتی سیاسه کمان لسر تاوابت و با کرتیگ لحالکان دست بی اکین تا کرتیگ لگرین ترین حالکان تا گود اخینه بود استاش دیکن برگاه دست بی اکم و دو اتر درچین نال برگاه کنی دیگه گوتبیجی تندرستی عراق رایگان دانوید گره بس لگل همو کمپانیا باور پکراوکانی برهمینانی واکسین لجیهان بکن. سیف البدر گوتبیجی وزارتی تندرستی عراق رایگان دستی درمانی نشتیمانی بریار لسر جورو چونتی دابین کردنی واکسینی دشن کورونا دادد. بلانتا استا هیچ بریاری که نوی نیا که دابین کردنی واکسین پیوندی بشماری چاک بونوی توشبانی کورونا هبید. اما جی بوش کرد عراق گره بستی با کرینی ملیون نیوی واکسینی وایزر و بایونتی کردو دیوید گره بست لگل کمپانیا کنی دیگه برهم هنان واکسین کرد. گرکی دیگه گفتگوی نیوان لعنکانی روژاوای کردستان دست بدکات و صالح گدوز کرتری پارتی چپی دیموکراتی کردستان لسوریا با کردستان بستوچاری را گرد. گرکی دیگه گفتگو دانستان لنیوان لعنکانی روژاوای کردستان دست بدکات و امجاریان گفتگو لبرای پرسی بجداری کردنی انکسا لبرای براتی خود سردکرد. للاین خوشیان و بر پرسانی انکسا داوای گرانکاری لبرای براتی خود سردکن دلن حال سکوت و کارکانی پیدا لبر جوادی ترکیه بود. و وزیری دروی امریکا رایگان ترشکانی ایران در سردمی اداره بایدن زور زیادتر دبن. مایک پومپیو وزیری دروی ایران امریکا رایگان لگل حاتنی بایدن و بلینکانی لبری گرانه و با ناو رکوتنی ناو کجاری که دیگه ایران دستی به هرشکانی کرده توان. راشی گیاند آمدن برو برو بونوی هر جولهی که ایران و سروکی امریکاش اوی برونی با ایرانکان و توان. جخ تیشتکات و با گیشتنی بایدن با کشکی سپی هرشی ایران لناو چکو جیهان زیاد دکات. و امرو لوتکی انجومنی هریکاری کنداو برای وده چید امرو با مدبونی ولاتانی اندام چلو یکمین لوتکی انجومنی هریکاری کنداو لسعودی برای وده چید و تیده کشکانی قطر لگل شماره ولاتانی کنداو تاو تیده کرد. بریار شاش شیخ تمیم بن حمد آل ثانی میری قطر گوتاریک لا لوتککی کنداو پیش کش بکات. لا راگین داویش دا جختی جخ جنشینی سعودیا اصایی کردنوی پیوندیکانی لگل قطر راکات. و امرو هاتو چو لسر تاسری بریتانیا قدغه دکرد. بوریس جانسون سرک وزیرانی بریتانیا بریاری ده به های تشانه سندونو زیاد بلابونه ویروسی کرونا لامرو و هاتو چو لسر تاسری ولاد قدغه بکرد. به پی بریارکا چشخانو یعنکانی شوانو همو او شیرانه پیداویسی سرکیان که ده نفروشد ده دخرینو هاتو چوی تنیاو چون سرکارو بازار کردن ده بید. بریاریشا قدغی هاتو چو لبریتانیا تا ناوراستی مانگی شباتی ده هاتو بردوا. با کتای هاتنی کرتد ده تنبا مبرگکانی دیگه و بس لطوریخی امرو شقی که تورکه من چیه با پیکو باید. باش استا دستا که با توری برنامه که منو هر و ها برگه کن من جاره با سرطا بس یکی تورکه تنبا بکنم امرو توری برنامه که من یکی که لو تورانی که بو نوسران و هر و ها بوانی که ادیب و روشن بیرن گرنگه چون که یکیتی نوسران لقی اسلیمانی دستی کتوتو بچالاکی کنی و امش سبارت بایی که چون دست پیدا کن و توری امرو من لسر او بابت دانه و میوانش منده بید جا استا دیمه سر بابت کنی دیکو باس لا برگه کار بانه کمو بابت کنفان بو دانه دانه دخه مرو بایی که سودو زنیاری تواور بگرن و چجشور بگرن لبابت کنم ایمه دزانین که کردستان به انواع اشکالی سوزوات و خواردنکان به ناو بانگه و او خواردنانش که
لکردستان هیا و کو صلزمات و آب عباسان لحشنی که تربی خوی تامی و کوی کردستان نبود جوانی که سال دروان آب باش هست بیکن کشتی دروان خورد بودن میه که گلشتنم تورا توری که کل لو صلز تایبتنو که خواسته کی زوری لسره لورزی زستان لزورینه بازار کن تنانت اگر سفر تان کرد بید لارگا کنی دروی شهر و هاتو توب کن ابینم که توری که جوان دن راو آوی پیاده بکرید بایی که رنگا که گشت رو جوان بمینه تواب و کسانی که گشتگرون هاتو چوب کن و توری گوندی برکه یا خود بیرکه لنزیک شاروشکی در بنیخانیش نامان یکی زوری هست خلکی گوندکا بشوی که هروزی کاری که کرنوی برهمی تور دکن و تامی توری گوندی بیرکه تایبتا و چندی خوناغیش برهم دهند استا زورینه زوی کشتو کالکانی او گونده با برهم هنانی تور ترخان کراوه امش لم راپورتا زیادر دیخین رو و پکو بینرده بعدی داشتن زرعات کن تو دکلی اکنون جوان ترین ایشونو دو ایفروشینو جاجا خم علی خوینو. الان توری همیشه آره ما هم سال پانزده نو که داخل گیتوری کای تور کردنه تگیه کی دوانزه ما آپیه گیو حالا که شینو حالا غلافیلیه که نو توی بیشونو که وسایل خم اینو بد رو نیخ که ما تور ما بولی اشتا کنیم سپی آقایی مکان کبود رو گذره کن زور خیلی کی ناون بله اشتا کنیم ما بو منو کات حال منه که شا باق ما خواهی که وکیلو نه و ما مثلا حال ما کسا و فرده و را فرده ستا کیلو تا سا و بیس کیلو در اسو بخواه لکلار و هات نو کاته لکلار ام توروچن نو هات لا یم دو شو دو خوش ما و یم تن من بوالا کن زیادر بخوا بس توری ایره بناو بانگ این توره خی چون وسرطاوی آوکه من پخته چون لبیرو تیت آوکه براستی بینینی او دیمنا که او هوای کردستان در دخل که چنده سازگاره بو همو جوره برهمک کردستان هر آوادان بید. اول یاد نکین تنها هر کردنیه که حزو توره ولاتی چینی شیه که لو ولاتانهی که زور گرنگی با خواردنی تور دادن چون که خواردنی که تندرست و گده پاک دکاته و بو هرس کردنی خواردنیش یارمتی داره که باشه. اما للای که باسی کردستان من کرد جا بابچین دیوی که تری کردستان لروی نوسین یا خود بواری ادب و روشنبیری بسلا کارکان و چالاکیکانی یکیتین و سرانی کرد لقی سلیمانی دکین که دست دکن و بکار کردن و میوان من لسلیمانی و آمده لستودوی سلیمانی که لگل مانوی تو پرسو قصه لگل دادکین و گفتگوی لگل کن لباره چالاکیکانه که فواد امین سراج نوسر لگل مانوی اگر جوی لمن بیتو بله
بەیانیت باش کاک فوات هیوادارم کە لە شلاغ و تەندروست بیت. چۆن بۆ بڕیارتاندا چالاکیەکان دەست پێ بکەنەوە کاک فوات؟ ژیانی باش سوپاسانەکەم بۆ میوانداریە. ئێمە یەکێتی نووسەرانی کورد کە خاوەنی مێژوێکی دوورودرێژە دوورودرێژە کە تەمەنی لە یوبێلی فیزیا 50 ساڵی تەواوت کردووە کە لە ساڵ 1970 لە دەی دوا دامەزراوە وە خاوەنی کۆمەڵێک کەسایەتی بەناوبانگ و ڕۆشنبیری بووە لە ناو شاری سلێمانیە و یەکێتی نووسەران سەردەستی مامۆسا شەحمەی خاڵ و شاکر فەتاح و محەممەد مستەفا کوردی و هەروەها بێتەوە کۆمەڵی خەڵکی ڕۆشنبیری کە وەک کامەرا موکری و محەممەد ساڵح دیلان و دەها ئەدیبی وەکو مامەسا مستەفا ساڵح کەریم و بەشداری ئەو کایە ئەدەبی و ڕۆشنبیریان کردووە بۆ بژانەوەی کەلتوری ئەدەبی کوردی لە ناو شاری سلێمانی چکە شاری سلێمانی نمونەیەکی کوردایەتی و پێشکەوتن و ڕۆشنبیریە کە ئەمڕۆش پێی وتێ شاری ڕۆشنبیری بۆ یەکێتی نووسەرانی کورد بە پێی ئەو مەودا زەمەنیە دەورێکی گرنگ و چالاکیەکی زۆری بووە لە ناو بواری کەلتوری و ڕۆشنبیریە. بەڵێ کاک فواد، جا ئێستا هەر سێکتەرێک کە دەگەڕێتەوە کارەکانی خۆی دەکات لە دوای کۆرۆناوە بیر لە واکات کە چۆن دەبێت کارەکانی جێبەجێ بکات، چونکە جیاوازە وەکو پێشتر نییە. ئایا ئێوە کارەکانتان لە ژێر ڕێنماییەکانی خۆپارێزی جێبەجێ دەکەن بۆ گەڕانەوەی چالاکیەکان؟ بەداخەوە بۆی کۆرۆناوە کۆمەڵی ئەدیب و نووسەر و ڕۆشنبیرمان تیا چوون و کۆچی دواییان کە لەوانە سەرۆکی دەستەی گشتی مامەسا کاکەمەم بۆتانی و خوشکە مەهاباد قەراخی وەلای خۆشمان لە عەبدولستار شارواژێریەوە بۆ مامەسا عوسمان هەورامی بۆ کەریم بشی حەسەن و بۆ خوشکە میهرەبان و ئەمانە بەڕاستی بەهۆی ئەو نەخۆشیەوە کۆچی دواییان کرد کە بۆ ئێمە ئەسەفێکی گەورە و خەمێکی گەورە بوو بۆیە چالاکیەکانمان سستی بەخۆیەوە بینی هەروەک ڕێنمایە تەندروستیەکان بۆیە بچوینایەتە ئەوەی کا خۆمان کرنتی نەبکەین یا خۆمان دوورۆپەرێز بگرین بۆ ئەوەی کەەوە نووسجانی نووسەران بپارێز وەکو جانی هەموو هاوڵاتیەک کە بوونە قوربانی ئەم نەخۆشیە و ئەم ڕۆژکە بیرمان کردوێتەوە بەوەی کەەوە ئەم پەتا نەگریسا وردە و دەبەرە و کۆتاییە و ئێمەش پێویستیمان بەوە هەیە بژانەوەیەک و ژیانەوەیەکی بە لەقەکەمان بینەوانە و بتوانین کارێک و چالاکیەکانمان کە لە ماوەی ئەم دە ساڵی ڕابردووە کە لەسەر شانی ئێمە بووە هەندبیسانەوە دەستکەینەوە بەکارکردن و و بانگەوازی کۆرگرتن و چالاکی نواندن و و بتوانین هاوتا بینەوە لەگەڵ ئەندامەکان و نووسەرانی کووردا چ لە سلێمانی چ لە دەوروبەر هەتا چ لە دەرەوەی وڵات بەڵێ بۆیە بە گرنگی ئەزانین بەڕاستی یەکێتی نووسەران لەو خامۆشی ڕزگارکەینەوە. بەڵێ ئێستا جەنابەت باست لەوە کرد کە بە لە دەستدانی کۆمەڵێک ئەدیب و ڕۆشنبیر و نووسەر ئێمە کۆرۆنامان ناڵین تێپەڕاندووە، بەڵام لەو کاتە سەختەی ئێستا هاتوونێتە ئێستا کە دەتوانین کار و چالاکیەکانمان بکەین و گورزێکی زۆر قایمی لە نووسەران لە ڕۆشنبیران لێدا بە گیانسەندنی ئەو کۆمەڵە کەسە دیارە. ئەمە دۆخی کۆرۆنا بوو لە ئەدەب و نووسینە. جا با بزانی لایەنێکی تری هەبووە کە لە کاتی کەرەنتین کردنە خوێنەر زیاد ببێت یا وەکو کتێبی زیاتر بنووسرێت. بەلایەنە باشەکەشی ببینیم بزانین چی هەبووە وەکو یەکێتی نووسەرانی کورد چیتان هەست پێ کردووە؟ یەکێتی نووسەران بە تایبەتی لەقی سلێمانی لە 2010 کە ئەرکی هاتە سەرشانی ئێمە ئەو لەقەی ئێمە بە تایبەت هین بێدەنگ نەبووە بەڵکو کۆنتاکی بووە لەگەڵ کای ڕۆشنبیرەکان و یادەوەریەکان و و بە زمانێکی گەورەتر و بە کۆبوونەوەیشی فراوانتر و یادی نووسەران و لە چرە فیزیڤاڵەکانە چی بکە فیزیڤاڵی کامەران موکری یا مامەسا حەممەد ساڵح دیلان یا خود عەلادین سجادی یا یادی پیرەمێردی نەمر ئێمە لەو نەوە زۆربەی گتنی کۆڕەکانمان کاتوانین بڵێن لە 144 کۆڕ زیاتر ئەبێت و بەشداریکردنمان لە فیزیڤاڵەکانی
دەستی گشتی و شار و شارۆشکەکان بە تایبەتی لە هەڵەبجەی شەهید و نکولیمان نەکردووە لە خزمەتکردنی نووسەران و ئەدیبانە ئەگەر بواری پێدان و ئەوەمان هەبێت بە لە چاپکردنی کتێب و کاتوانین بڵێن لەو ماوە زیاد لە 56 کتێبمان چاپ کردووە و 11 ژمارە نووسەری کوردی لقی سلێمانی چاپ کراوە و توانیشمانە ئەوە بە پێی توانای یارمەتی نووسەرانی کەم دەرامەتیش بیرێ گەرچی ئێستا خۆمان گرفان بەتاڵین و بیکەس ئاوریان لێ ناوی نەتەوانێ و خۆمان بەڕاستی بەخۆبەخشانە ئەم دەستەی سلێمانیە چی لە سەرۆکە و چی لە خۆمەوە و چی لە ئەندامانی کەوە نەمان یشتووە ئەو چرایە خامۆش بێ ئەو ئەوتا دەسەر ئێمە بێ دەنگ و ڕنگێکی ژیانەوەی هەوێ کە ئەو نەمرانەی لە پێناوی ئەم ئەدەبا ئەم ڕۆشنبیری شارەمانە خزمەتیان کردەوە یادی ئەو نووسەرانەش کە بەڕاستی کۆچی دواییان کرد لەم دواییە بخینە دەزمایەیەک بۆ یادیان و بۆ یادەوەریان کە ئەوانیش هەمهەریە کە لەوانە مێژوێکی تایبەتیان هەیە چی لە چیرۆک چی لە لێکۆڵینەوە چی لە ڕۆمان و بە درێژایی تەمەنیان خزمەتی ئەدەبی کوردیان کردووە کە گوناحە هەروە بەجارێک خامۆشیان کەین و یادیان نەکەینەوانین بەڵێ کاتفوان ئەمە بەڕاستی لەم ماوەی دە ساڵە کۆمەڵی ئەدیب و ڕۆشنبیری شەربەهینی کۆچیان کردووە بەڵێ کاکفواد باست لەوە کرد کۆمەڵە کتێبی زۆر چاپ کراون بۆ نمونە وتت 50 کتێبمان چاپ کردووە لەم ماوەیە ئەمە کاری نەکردوتە سەر ئەوە یان هەنێ نووسەر بووە سێ بۆ چوار کتێبی چاپ کردووە کاریگەری نەکردوتە سەر کوالێتی نووسین وەڵای تەوان خەڵک نووسەران ئازادە خۆی کتێب چابەکە دە چابەکە 20 چابەکە ئەوە خۆی بەڕاستی ئەکرێتەوەی کە سەرنجی ئەدەبی لەسەر بیرە و بزانین ئەو کەسانە تا چەند توانوێنێ ئەدەبێکی بەخشندە ئەدەبێکی داهێنان ئەدەبێکی جوان پێشکەشکە ئەجینا بەڕاستی چاپکردن بە فرەکتێبی نییە بە فرەبەرهەمی جوان و ئستاتیکا و هونەری نووسینە چی لە چیرۆکا بێ لە شیعرا بێ لە هەر بابەتێکی ئەدەبیا بێ وەرجێران بێ ئەوە ئەو شاوشای ئەو نووسەرا قەڵەمەکەی و خۆی بەرپرسیارە یەکێتی نووسەران بەرپرسیار نیە لەوەی ئەو کەسە بەرامەکانی زۆر و بەڵام بۆرن بەڵام ئێوەگەر بەرپرسیار نەبن چاک و نووسەری فەرەڕەهەن ئێوە ئەگەر بەرپرسیارش نەبن کاک فواد هیچ فلتەرێکتان بۆ ئەوە هەیە خۆیان هەیە جان ئێوە ئەگەر بەرپرسیاریش نەبن لە نووسینەکان ئایا هیچ فلتەرێکتان هەیە کە نووسین یاخود کتێبەکان لەژێر ئەو فلتەرەی یەکێتی نووسەرانەوە دەربچێت فلتەری ئەندام وەرگرتنمانەیە فلتەری ئەوەمانەوە بەسراوەتەوە بە وەزارەتی ڕۆشنبیریەوە بەڵێ ئەوەی کەوا مەسەلا مۆڵەت ئەیە بە چاپکردنی ئەو کتێبە من لێرە حەزەکەم تشکێ بخەمە سەرەوە وەک سانسۆر ناڵێم کەسەکە بیر و باوڕێکی جیاوازی هەیە یا دید و بۆچوونێکی هەیە بەرهەمەکانی واقعێکی ئەم سەردەمە بازەکە تۆ بێ سانسۆری کەیت ئەدەب بەکوم کەلیمەی ئەدەب و ڕۆشنبیری ئەو کایە هونەریانە ئەگرێتەوە ئەو زمانە پاراوی ئەگرێتەوە ئەو تەکنیکە ئەگرێتەوە ئەو بابەتە زوموانە ئەگرێتەوە نەکو بەڕاستی ئێسامە زۆر کتێبەبین چابکرێ بەڵام خوێنەواری کەمە لەبەر کتێبەکە خۆی هیچ نییە بەڵام نووسەری باش خاوەن قەڵەمی دیار خەڵک بە دوای بەرهەمەکانی ئەگەڕێوە شێشی کڕێوەشی خوێنێتەوانە بەڵێ هەرچەند ئەمڕۆ بەڕاستی بەهۆی ئەنتەرنێت و بەهۆی فەیسبووک و شتەکان وا نابینرێتەوە تۆزێک باری ڕۆشنبیری سستی بەخۆیەوە بینیوە بەڵێ کاکفواد باست لە ئەوە کرد کە خەڵک خۆی بەدواچوونەکات بۆ خوێندنەوەی کتێبەکان هەموو شتێکیش عەرز و تەڵەبە لە کاتێکە کە نووسی زیادی کردووە لە ماوەی کەرەنتین خوێنەریش هەبووە ئەوە نووسین زیای کردووێ ئەوە گوتمان لە سەرەتا نووسین بەهای خۆی هەیە ئەو بەهای هەیە کە پێویستە ونینەکە ئەگەر هات و تۆ باسی شاعیرانی کوردیان و سەرانی چیرۆک نووسانی کوردکەی سەریکەی بە دانیسکە کەسی ماوە ئەبینی یعنی مەسەرە کە تۆ باسی نالی و سالم و مەحویەکەی
كباسي مثلا غورانو ديلانو شيركوبيا كسو عبد الله باشي وكي كباسي مثلا جيلكي وكو انور قاجاف ورفيق سابيرو لتيف هلمتو قبادي جليل زادو اوانا اكي او براسي شون لي شونتا قناخي بجانو وجانوي ادبكانو وخزمت كدن بكالتورو ادبي كردي ودنننا ادبي كرديا اجينا دواي اوان ورنگ صدهان وسرابي هر باس نكري تو باس فؤادي مجمسيه حما فري حسن يا حما سي حسن يا كوال نو سركي كبراسي تجالي شي ادبي جواني ان هي ولا نو ادبي لقي سليماني شا كومل خلشي وكو عبد القاسم شناري وكو بندي علي وكو يمن برزنجي وكنجك وشندهان وسري كمان هي كغنك ناكري سنا وكان لبير بيها دكريت يعني او انا بميزاني اخوان بيشي تحفه فروجمن منكو مثلا دها صدان وسربينين كورشتغري بيزبيس كو بنواني بداخو دواي هيج بجنايلن يما نسري وكوريا باسويلي معني مثلا كومل ناو معني كاتواني براودي كي لقل اويك لجاني ادبيانا برهميان زيادي كدوا خدمتيان كدوا ودنگ ورنگ اخوان هي چونکه هر کس مسسب تو ناتوانی لچیرو چی کردی اما مسا حسین عارفو که که من بوتانیو ممی هولیرو لطیف حامیدو دهانو سرکوا یا لشعر وکش حسیب قراخیو چندها کس بیر بکین لبروی اما میجوی اکمانه به حقیقت میجوی چی زنوه بطابتی میجوی شهر اسلمانی لروی روشنبیریو کلتوریو باش زور باش بابي نسر چالاکی کان چونکه ما بس لواکین که لدوای او چون خلق بگرته و بو چالاکی کان بیت اوناو چالاکی کان ای او باب زنین تنیا کورو سمینار انجام ادن ای او کارو چالاکی کان تن لکورو سمینار چر ابیته او یاخد بتمان لموضوع فرانت ری شپکن بله اما وک اگادار کراین او لکوبونی یک ما که دو سر روش لمو پیش بو اوی کواب توانین پرابا چالاکیکان من بینی او در گای نو سرام کنو چکا اما بوهوی ام پتا نگریسه و لمانگی سی و دامان خستوا و همو چالاکیکان من سز بوون نما نتوانین خلقو کنو خود زانی او ارچه چی تندرسی بو ارچه بو با پاراسی جانی همو هم اوانی کواین ناو کورکانو روشن بیران و خینواران و اوانا و همیش اونو سرانه کبابت یعنی بلام امرو بریار من ناو کلم حفته دست بر چلاکیکان ممکن او پیش ما یکم کور من بود دکتر شرکو عبدالله بیا و روشی پیش رمه و دوا به دوای اوش بانگواز من کردوها لالان اداره نو سرانه و که هر کسی بابتی هی رخنه بیا لکولینوا بیا بابتی شعری بیا ورجران بیا چه بیا کواب توانی لسل لکولینو کرد کن بطایبتی چیروچی و رومان و شعر و اوانا و یادوری نو سرانیش خینه و کار بو اوی بپی توانا و اگر ناحی مادیش من یعنی بجویه که بیا بارم که بیا که بار بو من که بتوانی فیستیفال بجرین و چکا خود زانی فیستیفال با پاریشی زور اکریه اما لیادی 50 ساله یکیتی نو سرانا کامل شوین یارمتیان یعنی وکو اداره گشتی وکو پارزگاری سلیمانی وکو هنر و روشنبیری سلیمانی وزارت روشنبیری اما توانی من باو او کارو چالاکانه بکن که براسی بوی جی خوشحالی اوانی هاتو هاتبون و بجداریان کردو لا او چیلی چتین و سران چیلی و تیل رماده که براسی اما او میجو من بزندوی راگد لبره و ایستاش هولین که دز بو هندی شون برین خزمت من که وش خزمتی هم شارکه هم خزمتی چتین و سرانه هم خزمتی روشنبیری و کلتوریه که سلیمانی شاری روشنبیری و دیاری ام میجو پر لکلتوری و روشنبیریه زور باشه پیوندی نوسران و ادیبان لناو خوانده لچاسته که بتایبت نوسر و ادیبانی پرچکانی دیکی کردستانیش اما و گوت ما لسرتا و که چون علی میزانی اک من هبو که او کاتل وزادی روشنبیری ور من اگر و یارمتی هبو لم لالو چلالان هیروخان و چلالان خوال خوشبوم هم جلال و یارمتی چی زور راین
بم یارمەتیانە توانی بوومان شاعیر و نووسەر و چیرۆکنووس و رەخنەگرانە چ لە دەرەوەی کوردستان لە ڕۆژەڵات و چ لە شارەکانی وە کەولێر و کەرکووک و دوهۆکەوە خەڵک بانگێش بکەین و بەشداری بکا و بژمێنێتەوە لە سلێمانیا و خزمەتیش بکرێن و ئێمە ژەروە لە دوهۆک و لە هەولێر و لە شوێنانی کە خزمەت کراون و ئەوەڕمان لێراوەتەوانێ و توانیمانە چۆنە لێ کۆنتاکێک پەیوەندێکی بتەوی ڕۆشنبیریە بێ ئێمە دیوارەکانمان لا ئەبر ئێمە ئەمانویست ڕۆشنبیری کوردی ڕۆشنبیرێکی گەورە و فراوان بێ و هەموو ئەدیبێک مافی خۆی بیرێتێ بەشداری بکات لە ئەو چالاکی و فیسیفاڵانەی کە بەنیاز بووین و یا گرتوومانە بۆیە یەکێتی نووسەران لقی سلێمانی لە مەودا ساڵانەدا بە حەقیقەت خۆ دەزانی بە گرفانی بەتاڵ هیچ ناکرێ بەس ئێمە توانیمان لەو سەدان بە پێی ئەو یارمەتیانە و ئەو میزانی وەزارەتی ڕۆشنبیری ئەیان ناینە چالاکیەکانمان پەرە پێبین و یارمەتی دەرەوەی نووسەرانیش بین شەر نییە نووسەرێک ئەندام یەکێتی نووسەرانی کورد بێ ئیتر ئاڵی لێ نێرێتەوە ئێمە توانیمانە هەت بەو شێوەیە خزمەتیان بکەین و بەژاری کوڕەکانیان بکەین و یا چیان ویست پێ بۆیان جێبەجێ بکەین بەڵام ئەمڕۆ کە بەڕاستی گرفان بەتاڵبی ناتانی ئەو هەنگاوانە بنێ و ئێمە لەمای ئەم پێ ساڵی ڕابدووە بەخۆ بەخش لە 2014ەوە کارمان کردووە بۆ ئەوی ئەو دەرگایە دانەخێ و وێچێتی نووسەران بە ڕۆحی نەمرانیەوە هەر بە چالاکی بمێنێتەوە و بانگەوازیشمان بوو ئەوەیە چ لە وەزارەتی ڕۆشنبیری چ لە لایەنە سیاسیەکان چ لە ئەو خەڵکانەی کەەوە خزمەت بە ڕۆشنبیری ئەم شاراکەن پەیوەندێکی تۆپۆستە بێت زۆر باشە کاکە فواد یەک گلەیمان هەیە هۆکار چییە هیچ خانمێک لە دەستە یەکێتی نووسەرانی کورد لە لەقی سلێمانی نییە بۆچی ئەوە بەڕاستی چۆنە لەی تۆزیە تاڵ و ناخۆشە بەڵام ئێمە کە کاتێک ساتۆم گەڕێنەی تۆ بۆ 2010 کاتێک کە نووسری ئافرەت خۆی بەشداری نەکە یان نیەتە پێشەوە ئێمە ئەندامی چالاکی یەکێتی نووسەرانمان هەیە لەقی سلێمانی و بەشداریش لە کوڕەکانە ئەکەن زۆریان هاتووشن بۆ هەڵەمچە و بۆ پێنجون و بۆ هەروە بێتەوە دۆک و هەولێر و کەرکک و ئەوانە بەڵام ئەو سەردەما کە خۆتان نەزانن یەکێتی نووسەران سستی جاروبار بەخۆیەوە بینیە یا تووشی تەنگە شەبێ ئەو کاتێک کە بانگەوازمان کردو ڕەنگی ئافتەتان خۆیان نەهاتێتن ئەنا کەس ڕێی لێ نەگرتون و ڕێگریش نین بەڵام ئوێد ئەکرێ ومێد ئەکرێ لەم دوایانە یعنی کرا کۆنگرەمان بگرتایە پلینۆمێک بکرایە هەندی ئافرەت ئامادەبوون ئەوە ئامادەیان دەربڕیوە کە بێنە ناو لقەکانەوە ئەوە بەخەوشە زانین کە ئافرەتان لە ناو لقەکانمانان نییە بە تایبەتی لقی سلێمانی کە بۆە بەعکسەوە هیچ نەبێت لەم ئەو کەسەمان و ئەو دووەحیاتەمان سیانی ئافرەت بواە دوانی ئافرەت بواە ئەوەش بەڕاستی شانی من ناگرێتەوە ئەوە شانی ئەو بڕیارانە ئەگرێتەوە کە کاتی خۆی ناو بەڵێ زۆر سپاس دەکەین فواد ئەمین سەڕاج نووسەر لەگەڵ مامە بۆ هۆی وایی کە ئەم پرسیارەی کۆتایی من چۆن ئەڵێ کۆتاییەکەی مسک بێ خیتام و ها مسک گویان لێبێت ئافرەتانی نووسەر و ئەدیبمان بۆی کە بێن بەشداری بکەن زیاتر و بێنە ناو دەستەکەتان زۆر سپاسی جناب دەکەین کە ئەم بەیانە لەگەڵ مام بوویت سپاسیش بۆ ئێوە و یوامایە کە قسەکانمان سوودمەند ببێ و وە بتوانین یەکێتی نووسەران بە ئەکتیفێکی جوانتر و ڕۆشنتر و گەشتترەوە بینەوە مەدان بۆ خزمەتی ئەدەب و کەلتوری شار و ئەو مێژوە پیرۆزەی کە لە لای ئێمە ئێسا بە ئامانت لامانە زۆر زۆر سوپاسانەکەاز بۆ جەنابیش بەڵێ پێکەوە دەچین گۆڕانکارەکانی ڕەوشی کەش و هەوای شارەکانی کوردستان دەبینین و دەگەڕێینەوە ناو بڕگەکانی دیکە.
هر لناو روشی که شهواد من ما بالام بتعبتی باس ل باکوری کردستان دکم که هشداری لبری هر سینانی بفرو سرمایی زور سخت ل باکوری کردستان دکرد. برای براتی کشناسی شارکانی ارزروم وان موش بدلی سو درسیم ل باکوری کردستان هشداری لبری هر سینانی بفرو دروزبونی تمومش دادن. پیش بینیان کردو که آسمانی ناوچکه هوری که چر دایا پرشتو تمومش به تایبت لبیانیان و شوانه دروست دوید. هروها آستی بینین با چند مترک کمه بیتوا. دزگاکانی کشناسی باکوری کردستان آمارجیان باش کردو کشنه بایک لباکور و روشالاتی باکوری کردستان و حال دکاتو دواتریش با بایکی بهیز اگورتو تند ابید. با تایبت لپارزگای وان که وک پیش بینی کراوا خیرائی با بگاته 30 کیلومتر لکش مرگده. هاوکات پلکانی گرمال پارزگاکانی ارزروم، وان، بدلیس، موش و امانه که زیاتر لپنچ پلی زیاتری جر سفری سدی داده بازم. هر وحا تمومجه که چریش لپارزگای ملاتیا لباکوری کردستان اگریتا و یخود گرتو تا و مودای بینینی با چند مترکیش کم کردو تا. ام زستانه به زوری اما لپروگرامی روش باشه زور جربستی باکوری کردستان من کرد چون که سرمایه که زور لم زستانه رو کرده باکوری کردستان تنانت او تافگانه بست تنانت هنده اوی روبارکان بست بنداوکانی بست بو و هنده شن بو بشنی گشتیاری خلق لسر او اوی گومو او شنانی که بست بو خلیسکانی سر بفریده که دوک ایساش دبینیم لدیمنکان او دیاره خور حال هاتو روش روناک بلام به های اوی که تمومجه که زور هیا اما ملاتیا هشتا استی بینین زور رونیه و تمومجره که زور سرشقه مکانی گرتو تاوا. دیاره او سرمایش تنها بو اوانو بس چونال بفرو خوشکی بو اوانو تنها سرماکی بو من دید. هوای سرماکی من بو دید. بله. هر پیوز بوا بسی اوام کرد که دیمانی جوان دروز ببو با های ام سرماوزستانو بستلاکی که بوه لباکوری کردستان و دیمنی گومی ایگر سر با پارزگای قرسش هر دیسانو لباکوری کردستان وای کرده بو که سرنجی گشتیارم برهای خوی راب کشد اها وقتای بینن لدیمنکان چند دیمنکی جوان و سرنج را کشی هیا لهمو ورزکان ام شوینه گشتیارم روی تی اکن و سردانین ام نوچه اکن یکی که لطایبترین و جوانترینی او گومانی که لکردستان هیا اوی که چوار دوری باوشکانی دوره دراوه و گومه که زور جوان لو نوراسته هیا لهمو ورزکان جیواز و جوان داره کهوید بلام لزستانه بکاتی بفرو بستالک چوازکی زور جیوازتر و اگارید هر وک گومی فیلاوی خومن که لدوری بالکایتی لباشوریش او دیمنو سحراوی جوانه من هیا و گومی ایگر که 2300 متر لسر آسی دریا و برزو کوی گشتی روبرکیشی 2941 متره
سالانه صدان گشتیار سردانی ام ناوچه جوانه دکن و بدیاری کراری ام گومه که استاده ایم. اوی سردانی کردستانی کرده بید چه گشتیاری بیانی بو بید یک چه گشتیاری ناخویی بو بید با بشکانی دیکی کردستانیش روش بید او جیاوازی هست پیدا کرد که کردستانی ایمه چوار ورزه یا کردستانی ایمه جوانترین دیمنکانی هیا ناو چه چناری سر با پارزگای دیار بکری باکوری کردستان به های حلکوتی جگرافیایی که یو ریجه سوزایی و آستی زوری آوی که هیتی ناوچه که زور سرنج راکشی با گشتیاری استا من اونه بسی گشتیاری یکم بس کشو هوا خوش ببه تو انشالله ام نخوشی کرونا نمینه چین سردانی ام هموشنه جوانه کردستانی خوم هم بکنه جاتی که سفر بو ولاتانی دیکه بکن و چندی شنواری بناو بانگی مجویش لناوچکان من هند بطای بطی لدیار بکر اویشوای کردو برپرستانی شارکه حولی انجامدانی پروژه که گشتیاری و کلتوری بدن که هر وحا بو رگاو بان او پروژه انجام بدن به پی امرکانیش سال 2019 69,000 گشتیاری بیانی و 350,000 گشتیاریش سردانی شاروچکی چناریان کردو. چقی او رگی لمیزوپوتامیا دا بسی گوشی زیرین نسراوه شاروچکی چناری سر با پارزگای دیار بکری باکوری کردستانه. او تایبت مندیشی به هوی او شوینواره پر لشارستانیت جیاوازانه کلو نوچه دا هیا. قلای زرزوانیش یکی که لگرینگترین شوینواره میجویکانی شارکه. هروها پرزگای میتراسو چندین کلیساو پناگی تیده هیا که میجوکه اندگره تو بو نزیکی 3,000 سال بر لئستا. بر پرسانی نوچکش چندین پروژه اندست پی کردو. دەمانەوێت ئەم ناوچەیە بگەینە ناوچەیەکی گەشتیاری و گرنگی پێ بدەین با دەستپێکردنی هەندێک پرۆژە بەتایبەتی لە بواری شوێنەوار و کەلتوریەوە. دیمەنی سەرنجڕاکێشی شارۆچکەی چنار لە دیارەکەر بەرپرسانی شارەکەی ناچار کردووە بیر لە گەشەپێدانی کەرتی گەشتیاری و کەلتوریەکان بکەنەوە. بڕیاریشە مانگی ئاداری داهاتوو پرۆژەی دروستکردنی ڕێگەی پیادە لە مێرگوزاری کەرەسوو جێبەجێ بکرێت که یکی که لناوچ سوز و پرتافگه کرد. لسال 2019 و پیش بلابونه ویروسی کرونا هزاران گشتیار سردانی ام ناوچهان کرد. یکی کش لگرینگ ترین شوینواری ایره پرسکای میتراسا که للیست جهانی شوینوارکانی رخراوی یونسکو دایا. تایبت مندی دیکی ام قلایا اوه که شیرینی که تایبت بخوی هیا بناوی شیرینی زرزوان. برپرسانی ناوچه کش دیانوید او شیرینی به همو ترکیه دا بلاو کنو بیان ناسینن. لسال 2019 دا نزیکی 69,000 گشتیاری بیانیو 350,000 گشتیاری ناوخوی سردانی شاروچکی چناریان لدیار بکر کردو. شان ازیا که کردستان من بمشه و آوادان و جوانه و هیوادارین که کرد زمان کرد نشینکانی هر ناوچه که هن دست بم سامانه و بگرن که کردستانی اما هر واب جوانی بمینه تا دیم سر بابت یکی تر بستی اجاله بلام حزکم او بلم که اجاله کن باور بکن که ایان بینین تنها هر زمانیان نیه که بیتا گو قصب کن اینا زورشتیان هەیە لە مرۆڤەکان و نزدیکە هەندێک جار سۆز و عەتفێکیان هەیە یاخود سۆز و میهرەبانیەکیان هەیە لە بینی خۆیانە تووشی سەرسوڕمان تەکات کە دەیبینی پشیلەیەک لە هاوینە هەواری کاگیلانی سەر بە شاری ئەرزنانگ سمۆرەیەک ڕاوەکات و دەیخینکێنێت سمۆرەکەش خاوەنی دوو بچکۆلەیان دوو بچکەی بچووکی خۆیەتی کە لە دارگێزێکە هێلانەی بۆیان دروست کردووە و بێچۆکانی خستۆتە ناو ئەو شوێنەوە وەک ئەوە تا ئێستا بێچۆکان دەبینن بەیەکەوە ئێستا ئەو بێچوو سمۆرەیە لەسەر لق و پۆپی دارەکان خواردن پەیداکەن و دایکیشیان لەژێر ئەو دارگێزە ناشراوە کە تیایدا دەژین یەکێک لە بێچوو سمۆرەکان ئەوەی دیکەیان فێری هەڵگەڕان و چوونە سەر لق و پۆپی دارەکان و قەدی دارەکانەکات بۆی کە فێری بکات چۆن هەڵگەڕێت و چۆن خواردن بۆ خۆی پەیدا بکات ئەما دیمەنێکی سەرنجڕاکێشە کە دەبینین سمۆرەیە کە ئێمە لەوە چێت یاخود ئاژەڵە لەوە چێت هەست بە زۆر شت ناکات بەڵام دەبینین کە
حسب برپرسیارتی برانبر به بچوکی ترکات اگر چی چند روزه کیش بونمون لو گورتر به یان بچوکتر بیت یعنی هاو تمن یک بن بلام دی سانوا هولی اوی بو ادات جگی دایکی بو بگریتاوا و اوک دی بینن که چند جوان هر دوکانه چند ناو هلانکی خویانو دینه دروا برحال امیش بابت بزرگ جوان و سرنج راکش بو بلامانوا و اتمن بایوشیلی ببش نکید. بهای دراوا بیانی کن هر آهوسی نوات و روزانه که بزر به و مزمه بیت و اگرهت و نرخی زرش در بازار کن لگل بها که گران کاری بسته که امش همو روزیک او بهانه تن خودخی نبرتا و خوی برچای اوار رو بیت منش لیره با تن بخوین ما باور راکم بتوانم بخوین ما امروز زور شاشکل ما دوره و لکنیشت موانیه باشه او حال کرانم یارمتیان دام زور باشه که لطنیشت ما علی 100 دلاری امریکی برانبر با 143,000 دیناری عراقی 100 یورو برانبر با 147,000 دیناری عراقی 100 پاوندی بریتانیش برانبر با 199,500 دیناری عراقی 100 لیره ترکیش برانبر با 19,300 دیناری عراقی 100 تومنی ایرانی برانبر با 5,500 دیناری عراقی به مصر زر بابزانی زر چونو بچشه و یکا مسقال زر عیاد 24 برانبر با 438,000 دیناری عراقی و مسقال کیج زر عیار 21 برانبر با 385 دیناری عراقی و مسقال کیج زر عیار 18 برانبر با 329,000 دیناری عراقی. زور کس شانازی با رسانایتی کلتوری خوی و دکات تنها هر امی کردنی زور بی ولاتانش به هماشی ود. میدیا کان و طور کمالایتی کان لفلسطین دیمانی پیاوی که تمن پنجاو یک سال بناوی سعید عرما بلاو کرده تو که وک لا دیمانه کان درکیو تسا کمی که ترده تسر شاشا که او پیاو بجدو برگی که رسانی فلسطینی بدر لاستیک و قرچقانی روبروی هزکان اسرائیل دا بیتوا هر وها به های زوری تمنیه و لکاتی روبرو بناکان دا چند جارک دا کویتو حال دسته توا اویش سرن جیمیدیاکانی جیهانی بلای خوی راکش روا سعید عرما که با ابو عبد ناصر و دلیت نبید تنیا گنجان روبروی هزکان اسرائیل ببینوا بلکو دا بید هموان بجداری لپرستنی خاک کمان بکن دشلیت لچن رو جی رابردو افرتانیش بشداری او برنگار بونوی آن کردو و رولی که دیاریان هبوا و او وقت باسم کرد بجلو برگی که رسانی عربی و تایبتی فلسطین و برگری لخاکی خوی دکات با شوازه که زور ساده با چکی که هر تنها لخاکی که خوی حالی گریتو برو لای اسرائیلی که رایده داد کرونا لذای اوی که هشتی توزه خوی چون الله سست کرد و با هر کسی که بگرد تو سر بوار کانی خوی و کار بکات بله هم هر لگل آورش عبه رچایی دوری نوانی عم بکری تو خوب هر زکال لعاب بکرد کمپانی که بواری تکنولوژیش ل تایوان جورا حیوانی که درست کرد و تایبت با چاودری کردن و پدانی زنیاری لبری مشقراهنن بکه با ارزومندانی بواری ورزش تایبند بندی حیوانکه لچارچوی او رکارانه با برنگاربونوی کرونا درست کراوه و گوتم با اوی که رچاوی دوری نوانیان بکن لنوان ورزشکاران و راهنران و نرخی هر حیوانه کش به زیادتر ل 1,600 دلار مزنده دکرد گرانیشه جا خو من بپرزیم توزه دور کنین الیکتری زور باشتره کلاوه هرچند اما استا حلکانی ورزشی کراون و لجر ما چاو دیری تندرستی کانا ورزش دکن و چلکی ورزشی کانیش گراو توا حولاتیان او را چاو دکن که دبید دوری نوانیان بپرزن به تایبتی لو ورزشانی که تو زن زیک بونو و لیکتری هی لنوان راه نرو لنوان ورزشوان بله بابا تکی تر که باسی لیو اکم اها اوکی که تا فکر و بینری دمی وام زنی بس بشیوی او بگ درواتو باشه، فکر و بینه به مبستی گرتنه بری ریکارکانی خوپارزی و زیبزی کردنی ریدمایی دورکوتنوی کوملایتی و بری کوتن کمپانیه جیبواری تکنولوژی لطایوان هاوینه یشی باشه و سرهندی دروس کردو
تیدا چەندین بژاردەی جوڵەی وەرزشی لەناودا تۆمارکراوە و لە هەر هەڵەیەک بەکارهێنەر ئاگادار دەکاتەوە. هاوێنەکە ئاسانکاری تەواو بۆ وەرزشوانان و ئارەزوومەندانی بواری وەرزش دەکات بۆەوەی لە هەر جوڵەیەکی هەڵا ئاگاداریان بکاتەوە. کاتێک وەرزشوانەکان دەسوڕێنیان هەر مەشق و ڕاهێنانێک ئەنجام دەدەن کە ئایا ڕاهێنانەکان بە شێوەیەکی دروست ئەنجام دەدەن یان بە پێچەوانەوە. هاوێنەی سێڕەهەندی یاخود ترێدی تایبەت بە وەرزش و ڕاهێنان دەتوانرێت لە ڕێگەی ئامێرە زیرەکەکان و مۆبایلەوە لە ماڵەوەش بەکار بهێنرێت، چونکە لە ناوەڕۆشی هاوێنەکەدا هەموو زانیارێک تۆمارکراوە و هەروەها دەتوانرێت جووڵەکانی خۆت ببینیت کە چۆن جووڵە دەکەیت. هاوێنەکە وەک ڕاهێنەرێکی ڕاستەقینەوەیە، دەتوانیت هەر جۆرە وەرزشێکت بوێت بە بەکارهێنانی هاوێنەکە ئەنجامی بدەیت. کاتێک بەبێت چاودێری ڕاهێنەر هەندێک جوڵەی وەرزشی دەکەیت، ڕەنگە دروست نەبن، بۆیە هاوێنەکە ئاسانکاری دەکات و ڕێنماییمان پێدەدات. هاوێنەی سێڕەهەندی تایبەت بە وەرزش و ڕاهێنان لەلایەن کۆمپانیایەکی تایوانییەوە دروستکراوە و نرخی یەک دانەی ئێستا لە بازاڕەکانی وڵاتە بە زیاتر لە 1700 دۆلارە. بە پێی زۆر و پێکاتەی بەرنامەی ناو هاوێنەکەش نرخەکەی دەگۆڕێت. بیرۆکەی دروستکردنی هاوێنەکەش بۆ ڕەچاوکردنی دووری کۆمەڵایەتی و بەریەک نەکەوتن دەگەڕێتەوە کە یەکێک لە ڕێنماییەکانی خۆپارێزیە لە ڤایرۆسی کۆرۆنا. دروستە کە دەڵێن پێویستی دایکی داهێنانە. جا ئەگەر کۆرۆنا نەبووایە و ئەم دۆخەی بەسەرانە هاتایە و داهێنانێکی لەم شێوەش نائکرا، دیارە وەک بە هەمیشە باسی لێواکەین کۆرۆنا زۆر زەرەر و زیانی پێگاندین، بەڵام لە ڕووی بواری تەکنەلۆژیا و ڕووی داهێنانەوە زۆر داهێنانی ناوازە و زۆر جیاواز و سەرسوڕهێنەری لە جیهاندا هێنایە ئاراوە. کۆمپانیای هیوندای دەمامک بۆ ئۆتۆمبیل دروست دەکات و ناز دەدات بە ئۆتۆمبیلەکانی دەمامک بۆ وانگی دروست دەکات. کۆمپانیای هیوندا کە ژاپۆنی ئاشکرای کردووە لە پێناو ڕێگری لە بڵاوبوونەوەی کۆرۆنا و زیاتر تەشەنەکردنی ئەو ڤایرۆسە، دەمامکێکی تایبەت بە ئۆتۆمبیلی دروست کردووە. ئاماژەی بۆش کردووە دەمامکەکە بە ڕێژەی لە 1599 ڤایرۆسەکە لەناو دەبات. شێوازی کارکردنی ئەم دەمامەکە لە ڕێگەی دانانی فلتەرێک لە ناو ساڵۆنی ئۆتۆمبیلەکە دەبێت و فلتەرەکە کاری لە ناوبردنی ڤایرۆسەکە دەکات بەهۆی بڵاوبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا و تەشەنەکردنی ئەو نەوەی نوێی ئەم پەتایەش. ئێستا پێشوازێکی گەرم لە داهێنانەکەی کۆمپانیای هیوندای دەکرێت. جا کەس ئیتر گلەیی نەکا بڵە من دەمامەک دانانێم و ئیزعاج بووم پێی و ناخۆشە، ئەو تا بۆ چۆنەڵشتێکی بێگیان بۆ پارچە ئاسنێک دەمامەک بەکارهێنرێت، ئەبێ ئێمەش بەکاری بهێنین تا ئەو لەحظە ئەو چرکە ساتەی کە دەڵێین ڤایرۆسی کۆرۆنا گەیشتە سفر و هیچ کەسێک تووشی ڤایرۆسی کۆرۆنا نابێت و هەر وەکو نەخۆشێکی ئاسایی هاتوو تێپەڕی خۆشت. بۆ کار و چارەسەریەکانی پرخەکردنتان بۆ باسەکەم کە بەشێک لە مرۆڤەکان لە کاتی خەوتن پرخە دەکەن و تا ڕادەیەکیش کەسانی دەوروبەر بێزار دەکەن. پرخە پەیوەندیەکی زۆری بە فشاری خوێن و هیلاکی و تووڕەبوونەوە هەیە. بەشێک لە پزیشکان و پسپۆڕانیش دەڵێن هۆکارەکەی بۆ تەسکبوونەوەی بۆری هەناسە دەگەڕێتەوە. بەڵام ئێمە بەشێک لە هۆکارەکانی پرخەکردن دەخەینە ڕوو کە دەکرێت وەک چارەسەر ڕەچاوی بکەن. ڕۆژانە بڕێکی زۆر ئاو بخۆرەوە بۆ ئەوەی جەستەت شێدار بێت، قورگت وشتت نەبێت کە شەوانە بکەیتە پرخە پرخەوە. لە کاتی خەوتن با جەستەت ڕێک بێت و شوێنی خەوتنەکەت گونجاو بێت. باوەڕکەن هەندێک کەس هەیە شێوازێکە خوێ کە سەیریەکەی هەر لە خەوتن ناچێ، وازانی دانیشتووە، بێگومان ئەوە ئەبێتە هۆکاری ئەوەی کە تۆ بپرخێنی. ئاگاداری خواردنەوە و خواردنەکان بن، خواردنی تەندروست بخۆن. زۆربەی خواردنەکان هەر شوانە توشی تەنگ نەفەسی دەکات، هەر بەبێ هۆش ئەگەر تۆ پرخە پرخت نەبێت بۆت دروست دەکات. وا وازهێنان لە جگەرە کێشان و دوورکەوتنەوە لە خواردنە کحولیەکان. ئێمە هەر گرافیکێکمان کرد بێت جگەرە و خواردنە کحولیەکانی تیا بۆ کە زیان بەخشە، بەو هیوایەی کە زۆربەی زۆر ئەو کەسانی کە بەکاری هێنن بینێن وەلاوە بۆی کە تەندروستێکی باشیان هەبێت. کێشی لەشت دابەزێنە چونکە قەڵەوی دەبێتە هۆی پرخەکردن و ئاگاداری ئەو شتانە بە کە دەبنە هۆی هەستەوەری و تەنگە نەفەسیت.
امانش او ریکارانه بون که دتوانی بیگری تبر بو اویکا نپرخینی استا اوانی که بینری ام برگه بون بو یکتری بینرن و بلای پیکاتو پرخا پرخا که باب زاند ام ریکار وین مانه بکر بین چاک بیتو بم شیویا و بم گرافیک هاتینا کتایی برنامه ام رومان پس بینو بیگشنویکی تر بخواتان از برمو مالتان آوان.